بەپێی بەدواداچوونەی ئێمە کردومانە، ئەمڕۆ هاوڵاتیان بە شێوازێکی زۆر گەرم پێشوازیان لەم هەڵمەتە کردووە و بەشێکی زۆر هاوڵاتیان مۆبایلەکانیان کوژاندۆتەوە، ئەو مۆبایلانەی کە سیمکارتی کۆڕک و زینی، ببورە، کۆڕک و ئاسیای لەسرە، ئەوان کوژاندووەتیانەوە بۆ ئەوەی کە ئەو هەڵمەتە ببێتە هۆی ئەوەی کە ئەم دوو کۆمپانیایە بەخۆیاندا بچنەوە، ئەوە نرخی کارت هەرزان بکەن. بۆیە پێدەچێ ئەو هەڵمەتە تاوەکو کاژمێریە کە ڕاگەندراوە بەردەوام بێتن و هەروە هاوڵاتیان مۆبایلەکانیان پێ نەکەنەوە و ئەگەری هەیە کە هەڵمەتەکە درێژەی هەبێ بۆ ڕۆژانی ئایندەش ئەگەر چالاکان داوا لە هاوڵاتیان بکەن. من بۆ زانیاری زیاتر ئێستا یەکێک لە چالاکانی بواری مەدەنیم لەگەڵدایە، ئەو بەشداری هەڵمەتەکەی کردووە، بزانین لەو هەڵمەتە ئەوە مەبەستیان چی بووە و دەیانوێتن چی بگەێنن و چ پەیامێکیان بۆ ئەو دوو کۆمپانیا هەیە. کاک ئاسۆ، زۆر سپاس بۆ دەرفەتەی بە ئێمەدا. مەبەستان لەو هەڵمەتە چی بوو و دەتانوێت چ پەیامێک بە کۆمپانیای کۆڕک و ئاسیا بگەێنن ئێوە؟ بەڵێ، زۆر سپاستان کەن. دیارە ئێمە ئەوڕۆ هەڵمەتەکەمان ڕاگەیاندووە وەکو چالاکوانی کۆمەڵی مەدەنی و ڕۆژنامەنووسانیشدا. دیارە لە بەیانیەوە تا کاتژمێر 1ی نیوەڕۆ مۆبایلەکان ئەکوژێنەوە بۆی بکرێتە فشارێکی مەدەنی لەسەر ئەو دوو کۆمپانیایە، چونکە بەڕاستی ئەو دوو کۆمپانیایە بەهۆی ئەو قەیرانەشەوە تاوەکو ئێستا نەیانتوانیوە کارتی مۆبایلەکان هەرزان کەن بۆی هاوکار بن بۆی خەڵکی هەرێم دەستبار بگرن. ئێمە کاک وەلی ئەوەمان لێ بیر نەچێ، ئەگەر سەیری وڵاتانی پێشکەوتوو بکەین کە کاتێک تووشی قەیرانێکی دارایی دەبن یا ئابووری دەبن، سەرمایەداران ڕاستەوخۆ هاوکاری خەڵکەکە دەبن بە یارمەتیدان بیتن، بەڵام ئێمە لێرەدا ئەو دوو کۆمپانیایە گەورەی ئاسیا و کۆڕەک تاوەکو ئێستا کە بە پێچەوانەوە لە کاتی قەیرانەکان هەستان کارتی موبایلەکانیان گران کردووە لە 5000. وەڵا هۆکارەکە سێ خاڵی زۆر گرنگ هەیە. یەک لەوەی کە لێرە بازاری ئازاد نییە کەوەی کۆمپانیاکان منافسە یەکتر بکەن بۆی زیاتر خزمەتی هاوڵاتیان بکەن. دوو هۆکارێک کە زۆر گرنگە، ئەو دوو هێزە دەسەڵاتدارە کە ئێمە دەزانین ئاسیا و کۆڕەک دابەش بوونە بەسەر دوو زۆنەکە، ئەمە وای کردووە کە بێمنەت بن لە خەڵک و فشارەکانیش وەکو پێویست کاریگەریان نەبیتن و دەزگایەک نەبی لێپرسینەوەیان لەگەڵ بکاتن. بەڵێ، ئێوە لە پێشووتردا چەند هەڵمەتێکی هاوشێوەی ئەم هەڵمەتەتان ڕاگەیاند، بەڵام هیچ ئەنجامێکی نەبوو، ئەو دوو کۆمپانیایە هیچ وەڵامێکیان نەبوو. پێتان وایە ئەو هەڵمەتەی ئێوە سەر بگرێ ئەمڕۆ؟ یەک خاڵێک کە سەر ئەگرێتن ئەوەیە هاوڵاتیان کە پابەند بن بەوەی کە تا کاتژمێر 1ی نیوەڕۆوە مۆبایلەکانیان بکوژنەوە یاخود ئەم دوو هێڵە بەکارنێن بۆی فشارێکی داراییان لەسەر دروست کرێتن. دووش من داوا دەکەم ئەگە هاتوو فشار ئەم فشارە شێوەکەی بگۆڕێ بۆ خۆپیشاندانێکی سەرتانسەری، من هەست دەکەم ڕێگری لێ نەکرێت لەم خۆپیشاندان، چونکە خۆپیشاندانێکە ڕاستەوخۆ کاریگەری لەسەر سیاسیکان نیە، غێر مباشر لەسەرە. بۆیە من داوا لە هاوڵاتیان دەکەم ئەگە هاتوو کارتەکان هەرزان نەکرا یا یەکەی موبایلەکان هەرزان نەکرا ئەو فشارەش بەردەوام بێت. بەڵێ، زۆر سپاس بۆ پەیامنێرمان وەلی سەلیم کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵم بووی. پەیوەندەکە دەگوازمەوە بۆ ئاراس عەزیز هەر لە شاری هەولێر. ئاراس، سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. ببورن، دیارە ئێستا ئاراس عەزیز پەیامنێرمان لە هەولێر ئامادە نییە. دەچمە شاری ڕانیە لە دەڤەری دەروازەی ڕاپەڕین، ئاراس ڕەسوڵ پەیامنێرمان لەگەڵمان دەبێت. ئاراس، سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. ئەو فەرقی هەیە لەگەڵمان. ئاراس، هاوڵاتیانی دەڤەری ڕاپەڕین بە چ شێوازێک پێشوازی لە سڵاو مامۆستا زانا لە مۆبایلەکان دەکەن؟ ئاراس، گوێبستی دەنگی منی؟ سڵاو مامۆستا. گۆڕی دراوم لە شاری ڕانیە. دیارە دوای ئەوەی ئەم کەمپینە ڕاگەیەندراوە و ئەم کەمپینە داوا دەکات کە هاوڵاتیان پابند بن بەوەی کە لە بەرەبانی ئەمڕۆوە مۆبایلەکانیان بکوژێنەوە و تا گوزەرێت لە تۆڕە کۆمەڵایەتیەکان و بەکارهێنەرانی تۆڕە کۆمەڵایەتیەکان بە شێوەیەکی بەرفراوان داوا و بانگەشەی ئەم کەمپینە دەکەن و پاڵپشتی خۆیان بۆ دەربڕیوە، بەڵام کاتێک ئاڵوگۆڕی دراوی لێ دەکرێت بە شێوەیەکی کەمتر، هاوڵاتیان تەنانەت ئاگاداریش نین بەم شێوە بەرفراوانی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا هەیە، هاوڵاتیان ئاگاداری. بەڵێ ببورن خۆشەویستانم دیارە پەیوەندی پەیامنێرمان لە دەڤەری ڕاپەڕینەوە گرفتێکی تەکنیکی هەیە کە سەوتی ئەو بە باشی بە ئێمە ناگات دەچمە پارێزگای هەڵەبجەی شەهید سامان فەتاح وەردەگرم سامان سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. سامان گوێبستی منی ئەم کاتەت باش. دیارە لە ئێستادا پەیامنێرمان سامان فەتاح بەردەست نییە، هەوڵ دەدەین ئەگەر ئامادە بوو گفتوگۆی لەگەڵ بکەین سەبارەت بە بۆچوونی هاوڵاتیانی پارێزگای هەڵەبجەی شەهید سەبارەت بە فشار خستنە سەر هەردوو کۆمپانیای مۆبایلی ئاسیا و کۆرەک.